سڵاوتان لێبێ، چۆنن مناڵە ئازیزەکانی هاوڕێم؟ چۆنن هاوڕێ جوانەکانم؟ هیوادارم کە زۆر زۆر باش بن. من دووبارە گەڕامەوە بۆ لای ئێوە بۆی کە وێنە و کاری دەستی زۆر جوانتان بۆ دروست بکەم و ئێوەش لەگەڵ منا دووبارەی بکەنەوە و فێر ببن کە چۆن وێنە دروست بکەن، چۆن ڕەنگ دابنێن، چۆن کاری دەستی ئامادە بکەن. ئنجا ئێستا بەرنامەی ئەمڕۆم و هەروەها وێنەی ئەمڕۆم وێنەیەکی زۆر جوان و زۆر ئاسان ئەبێت بۆ ئێوە. سەرەتا پێویستم بە کاغەزێکە بێت کە ڕەنگی سپی بێت وەکو هەموو جارێ. بێگومان جارێکی تریش پێم وتون، ئەم جارەش پێتان ئەڵێمەوە، بۆیە هەمیشە ڕەنگی سپی هەڵئەبژێرم بۆ کە بۆ ئەوەی کە وێنەکانمی لەسەر دروست بکەم، بۆ ئەوەی کە ئەو ڕەنگانەی کە هەیە لێرە بە جوانی وەکو خۆی 100% ڕەنگەکە دەربچێتەوە. واتە چی؟ بۆ نمونە من وێنەیەک دروست ئەکەم، حەز ئەکەم لە وێنەکەما ڕەنگی مۆر بەکار بێنم، ئەگەر کاغەزەکەشم ڕەنگی مۆر بێت بێگومان دوو ڕەنگی مۆر بەیەکەوە دەرناچن، واتە ڕەنگە مۆرەکە دەرناکەوێت لەسەری، بۆیە ڕەنگی سپی هەڵەبژێرین بۆ ئەوەی کە هەموو ڕەنگەکان زۆر بە جوانی لەسەری دەربکەوێت. ئنجا پێویستم بە پێنووسێکە بێت، هەروەها ئەمجارەیان کۆمەڵێک ماجیکی ترم پێویستە بێجگە لە ڕەنگی ڕەش کە ئەوانیش ڕەنگی پرتەقاڵی، هەروەها ڕەنگی زەرد، با ڕەنگێکی زەردی تریش بێنم. ئەنجا لە پێنووسەکانیشا بێگومان هەر پێویستم بەو ڕەنگانە ئەبێ. وێنەی چی دروست دەکەین؟ وێنەی ئەستێرەی دەریا دروست دەکەین. بێگومان ئێمە ئەستێرەمان هەیە لە ئاسمان، هەروەها ئەستێرەی دەریاشمان هەیە. جایەوە دڵنیام زۆر زیرەکن هەردوو ئەستێرەکانتان بینیوە. بێگومان ئەستێرەی دەریاتان لە فیلم کارتۆن و تەلەفزیۆن و لە بەرنامەی ئاژەڵەکانە بینیوە کە ئەستێرەی دەریا شێوەیەکی زۆر جوانی هەیە، هەروەها ڕەنگەکانیشی زۆر جوانە. جا ئێستا دەست دەکەین بە کێشانی وێنەی ئەستێرەی دەریاکەمان. بێگومان ئەستێرەی دەریا وەکو ئەستێرەی ئاسمان زۆر تیژ نییە، سوچەکانی شێوەیەکی بازنەیی زۆر جوانی هەیە. جا ئێستا لەگەڵ دەستپێکردنەکەیا پێتان ئەڵێم کە چییە. لێرەوە من پێویستم بە هێڵەکەم ئەبێت، واتە لە بەشی سەرەوە بەم شێوازە. ئەنجا لێرەشا جارێکی تر جا ئەگەر سەرنجتان یابێ ئەستێرەی دەریا شێوەکەی هەموو کاتێک ڕێک نییە، واتە هەموو لایەکانی بە یەک قەبارە نییە، بۆیە لێرەیە قەبارەکان بە جیاوازی دروست دەکەینەوانێ. من هێڵەکانم زۆر ئەکێشم بۆیکە دواتر کە تۆخم کردەوە کام هێڵەیان ڕاست بوو ئەویان هەڵبژێرم و وێنەکەمی پێ دروست بکەم. بەم شێوازە شێوەی ئەستێرەکەم ئەکێشم، پاشان بە ماجیکەکەم ڕەنگەکەی تۆخ ئەکەمەوە. ئەمە شێوەی ئەستێرەکەمان بوو کە کێشامان. پاشان بە ماجیکێکی ڕەنگی ڕەش ئێمە ئەم هێڵانە تۆخەکەینەوە بەم شێوازە بەسەر هەموو هێڵەکانایەمەوە و دووبارەیانەکەمەوە. بەم شێوەیە شێوەکەم بۆ دەرچوو، واتە هێڵەکانم تۆخ کردەوە. ئەنجا لە هەر پێنج پەلەکەیە، واتە ئەم پێنج هێڵەی کە کێشاومە، بازنە دروست دەکەم. بێگومان بازنەی بچووک و گەورە بە قەبارەی جیاواز. سەرەتا بازنەیەکی گەورە، پاشان بازنەیەکی بچووک، بازنەیەکی گەورە، بازنەیەکی بچووک، بازنەیەکی بچووکتر، لە لایەکەی تریش بە هەمان شێوە بازنەیەکی گەورە، بازنەیەکی بچووک، بەم شێوەیە بازنەکان دروست دەکەم. لێرەشا بە هەمان شێوە بازنەکان دووبارە ئەکەمەوە. پاشان کە بازنەکانم تەواو کرد ئەو هێڵانەی کە زیادەیە بەم شێوەیە هەمووی لا ئەبەم بۆی دوایی لە کاتی ڕەنگکردنەکەیا ناشرین نەبێ وێنەکەمان. پاشان کە هەموو هێڵەکانم لابرد و وێنەکەم پاک کردەوە دەستەکەم بە ڕەنگکردن. من سەرەتا بازنەکانتان بۆ ڕەنگەکەم بەم ڕەنگە زەرد و پرتەقاڵیانە بازنەکان هەمووی ڕەنگەکەین. من سەرەتا لەم پرتەقاڵیەوە دەست پێ ئەکەم و لە هەرچ پەلێکە واتە لە هەرج لایەکە ڕەنگە پرتەقاڵیەکەی بۆ بەکارێنم بەم شێوەیە. بێگومان هەرچ ڕەنگێکی زەرتان هەبوو لێرە ئەتوانن بەکاری بێنن. ئەگەر هاتوو وێنەکەتان بە ڕەنگی مۆر ڕەنگ کردبوو ئەتوانن هەموو ڕەنگە مۆرەکان بەکاربێنن، بە ڕەنگی سەوز بوو ئەتوانن هەموو ڕەنگە سەوزەکان بەکاربێنن، وەکو ئەوەی کە من ئێستا لێرەیا بۆ ئێوە کردم بە ڕەنگی زەرد وێنەکەم ڕەنگ کرد و هەموو ڕەنگە زەردەکانیشم بەکارهێناوە. ئنجا لە کۆتاییا کە وێنەکەم بە تەواوەتی ڕەنگ کرد و ڕەنگکردنەکەی کۆتایی هاو یەک دەموچاوی بچووکی زۆر جوان دروست دەکەین بۆ ئەستێرەکەمان و بەم شێوەیە ژوێنەکەمان کۆتاییەت ئێستا ڕەنگەکەی تەواو بووە. من لێرەیە لە بەشی ناوەڕاستە یەک دەموچاوی بچووکی زۆر جوان دروست دەکەم بۆ ئەستێرەکەم و ئنجا وردە وردە وێنەکەمان تەواو بێ. ئەمە تەنها بۆ ئەوەیە کە وێنەکەتان جوانتر ببێت. بەم شێوەیە ئەتوانن دەموچاوێکی بچووکیشی بۆ دروست بکەن و وێنەی ئەستێرەی دەریاکەتان کۆتایی پێبێنن. ئەمە وێنەی ئەستێرەی دەریا بوو کە بە چەند ڕەنگێکی زۆر جوان دروستمان کرد. ئینجا ئەچینە لای بڕگەی دووەممان کە کاری دەستییە و بێگومان کارێکی دەستی زۆر جوانیشم بۆ ئامادە کردوون، لەگەڵما بن و با بچینە لای بڕگەی دووەم و فەرموون. سڵاو، گەڕامەوە لاتان لە بڕگەی دووەم، بڕگەی دووەمیش کاری دەستییە. ئەنجا من ئەم کەرستانەم ئامادە کردووە، ئێستا یەک بە یەک پێتان ئەڵێم کە چییە. سەرەتا لەم کاخەزە سەوزەوە دەست پێکەم، کاخەزێکی سەوزم پێویستە، هەروەها پارچەیەکی پەمەیی، هەروەها چوار پارچەشم پێویستە کە بەم شێوەیە من بڕیومە و پێشتر ئامادەم کردووە، ڕەنگەکانی بە دڵی خۆتان هەرچ ڕەنگێک کە حەزتان لێ بێ، من شین و سوور و زەرد و پەمەییم هەڵبژاردووە، ئەنجا دوو پارچەی سەوزم پێویستە بێ کە بەم شێوەیە بیبڕم، ئەلم دارەشم پێویستە بۆ ئەم کاری دەستیەم، ئەنجا ئێوە ئەگەر ئەم دارەتان هەبوو ئەتوانن ئەمە بەکار بێنن، ئەگەر ئەمەتان نەبوو ئەتوانن قەسەب بەکار بێنن، ئەگەر ئەوەشتان نەبوو ئەتوانن ئەم پێنووسە بەکار بێنن، بە هەرچ کامێک لەوانەی کە خۆتان لەبەردەستانە ئەتوانن کارەکەتان بکەن. ئنجا ئێستا پێتان ئەڵێم بەمانە چی دروست دەکەین. بەمانە ئێمە ئێستا گوڵێکی زۆر جوان دروست دەکەین کە ئەتوانین لە ژوورەکانمانە دایبنێین، هەروەها ئەتوانین ئێوە کە قوتابین ئەتوان پێشکەشی مامۆستاکەتانی بکەن لەبەری گوڵێکی زۆر جوانە. ئینجا ئێستا دەست پێکەم. سەرەتا ئەم دارەم هەیە پێویستەکە کە لەم کاغەزە سەوزەوەی بپێچم، واتە هەموو دارەکەم ببێ بە ڕەنگی سەوز. سەرەتا لێرە پێویستم بە کەتیرە ئەبێت بۆ ئەوەی کە دارەکەم بە کاغەزەکەوە بنووسێت زۆر بە باشی. لێرەیە دای ئەنێم ئەنجا کاغەزە سەوزەکەی هەمووی تێوا پێچم. واتە بەم شێوەیە کاغەزەکە لول ئەکەم بە دەوری دارەکەوە. ئەنجا جارێکی تر بەم شێوەیە لولیەکەمەوە. ئەتوانن زیاتریش لولی بکەن واتە کەتیرەی زیاتری بەکارێنین بۆی کە زیاتر لولی بکەین و پاشان زیادەکەی ئەبڕین بەم شێوەیە جوان جوان زۆر بە شێوەیەکی تۆن واتە پێویستەکە کە بەتونی ئاوە دەستی لەسەر دابنێن و پێوەی بنووسێنن. ئەنجا ئەو بەشەی کە زیادەیە ئەیبڕین. بەم شێوەیە هەموو دارەکەم بەم کاغەزە سەوزە داپۆشی ئەجا لێرە ئەو بەشەی کە زیادەیە ئەی بڕی واتە بەشی سەرەوە و خوارەوەی دارەکە لەیەکەینەوە. بەم شێوازە ئەنجا پێویستمان بەم پارچە سەوزە نامێنێت چی ئەکەین ئەمە دائەنێین پێویستمان بەم پارچە ڕەنگاو ڕەنگانە ئەبێت کە بەم شێوەیە بەشی سەرەوەی وەکو شێوەی دڵ بەم شێوازە پێکەوە ئەنووسێنین ئاواهی ئەنجا ئێستا پێتان ئەڵێم کە دواتر چی ئەکەین. سەرەتا با ئەم بەشە بەیەکەوە بنووسێنین. پێویستەکە هەردوو بەشەکە لە یەک ئاستا بن بەم شێوەیە. ئەمە دانێین بۆی کە بەباشی یەک بگرێ. ئینجا بەشە سوورەکەمان هەیە، ئەم سوورەش بە هەمان شێوە وەکو شینەکە بە یەکەوە نووسێنین. ئەمیش دائەنێین. ئەنجا زەردەکەمان هەیە. لێرەیە ئەم ڕەنگە زەردەشم ئامادە کرد و کۆتا بەش ڕەنگە پەمەیەکەیە ڕەنگە پەمەیەکەش بە هەمان شێوە بەیەکەوە ئەنووسێنم تاوەکو شێوەی دڵێکی لێ دەرەچێ. ئینجا کە ئەمانەتان بەم شێوەیە دروست کرد، با لە شینەکەوە دەست پێ بکەم بۆی کە بە باشی بەیەکەوە نووساوە، بەشی خوارەوەشی بەم شێوازە لێ بکەن بۆی کە بە تەواوەتی شێوەی دڵێک وەربگرێ. لێرەیە. هەموویان ئەکەم بە دڵێکی تەواوەتی. پاشان ئەم بەشە سەوزەم هەیە کە گەڵایەکی پێوایە ئەیکەین بە قەدی گوڵەکەمان، بێگومان گەڵاکان بێرەوە ئەنووسێنین، ئینجا ئێستا با گەڵاکەشی پێوە بنووسێنین و پێتان بڵێم کە دوای ئەوە چی ئەکەین. گەڵاکان دانەیەکیان لێرە دانێم بەم شێوەیە، دانەیەکی تریشیان لە لایەکەی تر. بەم شێوەیە گەڵاکانم داناوە ئنجا دەستەکەم بە دانانی ئەم دڵانە بەیەکەوە بەم شێوازە چوار بەشی لێ دروستەکەم ئاواهی ببینن بەم شێوەیە چوار بەش دروست ئەبێ بۆ ئەوەش پێویستم بە پارچە پەمەیەکەم هەیە بۆی کە هەموویانی بەیەکەوە بنووسێنم. من ئەم پارچەیە بەکارێنم کە شێوەیەکی خڕی هەیە، ئینجا ئێوەش هەر شتێکی شێوە بازنەی یاخود شێوە خڕ لە بەردەستانە ئەتوانن بەکاری بێنن بۆی کە بازنەیەکتان بۆ دەربچێت. من لێرەیە ئەم بازنەیە دروستەکەم. پاشان پێویستم بە دوو بازنە ئەبێت، بۆیە کاغەزەکەم بەم شێوەیە ئەچەمێنمەوە، ئینجا دەستەکەم بە بڕینی بازنەکەم. بەم شێوەیە هەموو بازنەکە بە جوانی دەربکەن بۆی کە شێوەکەی تێک نەچێت. ببینن لێرەیە دوو بازنەی پەمەییم دەستکەوت، ئینجا ئێستا بازنەیەکیان جوان جوان کەتیرە لێ ئەیەم، هەمووی بە کەتیرە پڕەکەمەوە. هەروەها ئەمانەی لەسەر دائەنێم بەم شێوازە هەموویان لە تەنیشتیەکەوە لەسەر کاغەزەکەم دائەنێم. ئەشتوانن ڕێگەیەکی تر بەکاربێن بۆی کە بە باشتر بەیەکەوە بنووسێ، لایەکانیان بەیەکەوە بنووسێنن بەم شێوەیە. ئێستا من ئەم دوو لایە بەیەکەوە ئەنووسێنم و ئاسانتر ئەتوانم گوڵەکەم دروست بکەم. لێرەیە ئەم لایە شینە لەگەڵ لایە پەمەیەکە بەیەکەوە ئەنووسێنم و شێوەی گوڵەکەم بۆ دەرئەچێت، ئینجا زەردەکە و پەمەیەکەش بێگومان جارێکە بە یەکەوە دائەنێمەوە. ئەجا ئەمەشمان بەیەکەوە نووسا، ئەجا ئەم بەشە زەردە دووبارە لەگەڵ بەشە سوورەکە بەیەکەوە نووسێنمەوە دیسان. ئینجا شینەکە و سوورەکە کە ئەبن بە سەرەتا و کۆتایی ئەو دوانەش جارێکە بەیەکەوە نووسێنم. بەم شێوازە هەموو بەشەکانم بەیەکەوە. بە کەتیرە نووسان بەیەکەوە بۆ ئەوەی کە شێوەی گوڵەکەم بۆ دەربچێت. پاشان لێرەی دائەنێم لە بەشی ناوەڕاستی بازنەکەم. ئەنجا ئەو بەشە بازنەیی تر کە هەمە بە شێوەی بازنەیی پارچە پەمەیەکەم بڕی بوو، ئەویش دووبارە کەتیرە لێ ئێمەوە بۆ ئەوەی بیەم لە بەشی ناوەڕاستی ئێرە. ئەمانە بەم شێوەیە زۆر بە جوانی بەیەکەوە نووسێنین، چاوەڕێ ئەبین بۆی کە بە باشی بەیەکەوە بنووسێ. توانن بەم شێوەیە هەڵی بگێڕنەوە بە دیوەکەی ترا بۆ ئەوی کە زۆر بە جوانی بەیەکەوە بنووسێت. ئەنجا ئەمانە بە چیلکەکەوە ئەنووسێنین، واتە بەو دارەوەی کە دروستمان کردبوو لە کاغەزی سەوز و دارێکمان هەبوو کە قەدی گوڵەکەمان پێ دروست کردبوو، لێرەیە ئەیکەین بە بەشی ناوەڕاستەوە بەم شێوەیە. بێگومان ئەمیش ئەبێت ئاواهی پەستانێکی لەسەر دابنین بۆ ئەوەی کە بە باشی بەیەکەوە بنووسێت و پاشان هەڵی ئەگێڕینەوە بە دیوەکەی ترا. ئینجا بۆ ئەوەی کە گوڵەکە جوانتر بێت من حەزم کرد دەم و چاوێکی بچووکی لەسەر بکێشم بۆ ئێوە بۆ ئەوەی کە وێنەکە و گوڵەکە پێکەوە کارێکی دەستی زۆر جوانیان لێ دەربچێت. لێرە تەنها دوو چاو دروست دەکەم لەگەڵ دەمی گوڵەکەم. بێگومان ئێوازان کە گوڵ دەموچاوی نییە، ئەمە تەنها بۆ ئەوەیە کە وێنەکەی ئێوە جوان ببێ. بینن لێرەیە ئێمە گوڵێکمان دروست کرد کە زۆر بە جوانی بە چەند کاغەزێکی ڕەنگاو ڕەنگ لە پشتەوە ئەم دارەمان پێوە نووسان کردمان بە قەدی گوڵەکە، هەروەها لە پێشیشەوە ئەم بەشانەمان کرد بە گوڵێکی زۆر جوان. ئەمە شێوەی کۆتایی کارە دەستیەکەمان بوو، ئنجا هیوادارم کە ئێوە لەگەڵ منا دووبارەتان کردبێتەوە، ئەگەریش نەتانتوانیوە دووبارەی بکەنەوە زانن چی بکەن؟ پێتان بڵێم بەوەی کە ئەم بەرنامەیە ببیننەوە و هەروەها بەرنامەکانی تریش ببیننەوە یەکسەر بچن لە یوتوبی channel ی کورسات کیدز هەموو بەرنامەکان سەیر بکەنەوە دووبارە و وێنە و کارە دەستیەکانیش دووبارە بکەنەوە. ئینجا من هەتاوەکو وێنەیەکی تر و کارێکی دەستی تر ئێوە بە خوای گەورە ئەسپێرم و ئەم گوڵە جوانەش پێشکەش بە ئێوە بێ و خواتان لەگەڵ بێ.